شێلە دوور سایرەکە شێوەی لە مانگەکە شێلە دوور سایرەکە شێوەی لە مانگەکە گەرمەیلی نێر نەبێ بۆ جێ و پێدەنگەکە گەرمەیلی نێر نەبێ بۆ سەرگەردان تەکە ئازا سەرگەردان نەبی بۆ قوتولەکانی ریوان بۆ قوتولەکانی کاکە شاوە ئەڵێ بۆ چاوڕەشەکەی کاکە بەرزان ئەڵێ بۆ چاوڕەشەکەی کاکە بەرزان ماشەڵا کێیە کاکە سەلام بۆ خێڵخانەی بۆ کەنەشنە کاکە سەلام بۆ مامۆکانی بۆ خاڵۆکانی چای بەچی ماڵەوە بێس کاکە ساحب کاکە ساحب بۆ کاکە بەزان سراجەدینی خصوصی بۆ کاکە سادی جێی خاڵی ئەڵێ بۆ داروبەردەکە سراجەدینی بۆ داروبەردەکەی ئەرێ باوکە کاکە بەزان بۆ کاکە ساحب دەستخۆشی لە کاکە ساحب بۆ ساحب و تەکەتڵەکەی ساحب ئەی بژی ساحب باوکی باوکی وەبی بۆ برای ساوە بۆ سەرجەم داوەتەکان بۆ بنەماڵەی لاغری تایبەتی ماشەڵا کاکە سەلامی بکەزای وەبی ئەڵێ بۆ مامۆستا ڕزگار بۆ گۆرانی کەنیشکا تایبەتی ماڵەوە کاکە شعیب بۆ ڕزگار قادری بۆ قرچە خۆشیش ماڵەکەمی هەر بژێ ئەڵێ ماڵی دڵم قرچە خۆش ئەومە نەزانی بوو قرچە کاکە جەمشید کاکە جەمشید خانی ئەسا ئەسا شێرە گیان ئەسا کاکە جەمشید ماڵەوە ماشەڵا کاکە جەمشید بۆ براشنەکانی کاکە جەمشید خانی بۆ براشنەکانی کاکە یادگار بۆ ممکەکانی بۆ خاڵۆشەکانی ماڵەوە بەس کاکە حەمە حەسەن کاکە حەمە حەسەن کاکە حەمە حەسەن ئەمە دوو مامۆ قەساو مامۆ قەساو قەساوەکە سەرهویە بۆ کێیە ئەڵێ بۆ کەڵاتێ بۆ هویە بۆ سەرهویە بۆ ژاوەرۆ کورە بۆ گشتی بۆ گشتی با کەس لێ نەیەتێ بۆ چاوەکان مامۆ قەساو بۆ چاوەکان مامۆ قەساو بە تایبەت کاکە جەمشید ئەڵێ بۆ کەنیشکەکانی کاکە ئەشرەف داغری بۆ کەنیشکەکانی کاکە ئەشرەف داغری ستۆپ باوکی ساوا بۆ سەرجەم میوانەکان سەرهویە بێسارە بۆ مامۆ قەساو بۆ مامۆ قەساو تایبەتی ماشەڵا بۆ سەرجەم میوانەکان باوک ساوا ماشەڵا ماشەڵا کێیە کاکە ڕامین کەڵاتێ کاکە ڕامین بۆ شایستە خانم بۆ بۆ شەریفە خانم خصوصی تایبەت وەخی بۆ یاسر و شعیب و ئازادیش بۆ ئێری تویش بۆ ئێریوان کاکە جەمشید بۆ پەریسا خانم خوشکر ساوا بۆ پەریسا خانم خوشکر ساوا بۆ میوانەکان دیواندارە بۆ چۆپی تاکەوانی خوشکر ساوا ماڵەوە بێت. گوڵەوە کەنیشکە گەرنیشکە وا کەنیشکە گاڵەکەم ئای کەنیشکە گەرنیشکە وا کەنیشکە گاڵەکەم دیسکە نازلی ئەڵڵا بێبی بابووکی ماڵەکەم لە بەکتەبێ یەکتەوە سەرێمانە ماڵەکەم سەرێمانە ماڵەکەم کاکە کامیل کاکە کامیل بۆ خوشکەکانی کاک کامیل بۆ شابانو بۆ خێزان بۆ ئەستێرە بۆ تاقانەکەی کورە بۆ چۆپی تاکەوانی بۆ گشتیان کاکە سەلام کاکە سەلام ئەوە ساڵی تازەی 95 ئەڵێ بۆ باکوور بۆ باشوور بۆ ڕۆژهەڵات بۆ ڕۆژئاوا گشتان ساڵ تازەتان پیرۆز پیرۆز. وەڵا بە قوربانی ئەو خوابم ئەو خوابم ئەو خوابم هەوری کرپە باخاڵە باتفەنگی بڕە لەو لێم لەم دەسم فێرە باخاڵە ئەم شەو شامی زریانە کازان دووسور یەکەڵە وەک چانگریان گۆمەڵە یاری منیان وەڵا وای تەنێکی دەنێکی ئەناری بێ دەنێکی وەم تەنێکی دەنێکی ئەناری بێ دەنێکی بە دەرزیلە ئەیمی کڕی لەسەر مەمیکی بە دەرزیلە ئەیمی کڕی لەسەر مەمیکی خوشکی ساوا بۆ براکانی بۆ دایک و باوکی دایک و باوکی ساوا خوشکانی ساوا براکان ساوا بۆ چەمان ساڵ پەرکێ میوانەکان دیواندارە ماشەڵا. ماڵەکەمی شێرە. وەرە بەسەر بەنابیم کاکە یاسین کاکە غەریب بۆ سەرجەم میوانەکان کاکە غەریب یاسین لاغریش بۆ گشتی بۆ گشتی کاکە شاهۆ پەروانەی دینار کاکە شاهۆ بۆ میوانەکان تاران بۆ خۆشەکەی خۆی تایبەتی بۆ کاکە بەرزانیش بۆ تاقانەکەی بەرزانیش بۆ ساحێب بۆ گەورەکەی دینار بۆ ساحێب ماشەڵا کاکە عەبدول کەڵاچێ بۆ کێیە بۆ کیژان و بۆ شنیاخان بۆ کیژان خان و شنیاخان کاکە مێهدی کاکە مێدی کاکە مێدی حەمەورامی بۆ سومەیە خانم خۆشکی کاکە مێدی کاکە مێدی ئەڵێ بۆ مەهین خانم دایکی کاکە مێدی کاکە مێدی ئەڵێ بۆ کاکە بەسەر ساوایە کاکە مێدی کاکە مێدی بەگوژی کاکە مێدی کاک مێدی کاکە مێدی ئەڵێ بۆ خۆمە تەشەکوری لەکەم کاکە مێدی بۆ خۆمە تەشەکوریەکەم ماڵەوە بێس ماشەڵا کاکە عەبدوڵا کاکە عەبدوڵا بۆ زاوە کورە بۆ سەرجەم میوانەکان کاکە عەبدوڵا بۆ گشتی کاکە عەبدوڵا بۆ ئەوەی سەرویە کاکە کامی بۆ دایکی وەبی بۆ سەرچۆپی بۆ سەرچۆپی بۆ سەرچۆپی ساحێ ئەڵێ بۆ دینار بۆ مەریوان کورە بۆ دراوەکەی کانە دینار ئەڵێ بۆ شنە بۆ هویە سەر هویە کاکە یادگار خصوصی بۆ دایکی لەسەر چۆپی کاکە یادگار ماڵەوە بێت کاکە عیرفان و کاکە بێران بۆ بنەماڵەی ساوە کاکە سەلام کاکە سەلام کاکە سەلام کاکە سەلام کاکە سەلام بۆ دایکی وەبی لەسەر چۆپی ماڵەوە بێت. ئەی ماڵەکەمی ماڵەکەمی چێرە پەردازان تایبەت بۆ حەمەی پەرویزی لاوان پیرم حکومەتە بۆ جێگەی ماڵەکەی کاکە وشیار بۆ کاکە وشیار چێرە پەردازان کاکە ئارش کاکە حکومەت بۆ کێیە؟ حکومەت حکومەتە ئەڵێ بۆ چۆپی گێژ کاکە حکومەت کاکە کۆسان بۆ سەنەفەر سەر چۆپی ماڵەوە بێت ماشەڵا کێیە؟ کاکە حکومەت لە هەمەدان حکومەت سەرباز نییە حکومەت خۆی حکومەتێکە ئەڵێ بۆ سەر چۆپی تاتواگەوانی ماڵەوە ماشەڵا کاکە حکومەت کاکە حیکمەت میکانی ئەمە حیکمەتە سەربازی حکومەت میکانی کورە حیکمەت بۆ حکومەت حکومەت بۆ حیکمەت کاکە محبەتیش بۆ سەرچۆپی گەش کاکە بریا بۆ سەرچۆپی ماڵەوە بێت ماشەڵا ماشەڵا کاکە مێدی بۆ سێ نەفەر سەرچۆپی کاکە مێدی کاکە مێدی برای بابی بۆ داکی خۆشەویستی خۆی بۆ دایکی بەس و بەڕێزی خۆی ماڵەوە کاکە مادە کەڵاتێ بۆ کێیە بۆ شەریفە خانم بۆ شایستە خانم براژنی ماڵەوە بێت شاهۆ شاهۆ کاکە شاوەی پەروانە بۆ حەمە هەورامی کورە بۆ باوکی کورە بۆ باوکی بۆ کاکە ساحێب بۆ کاکە مێدی ساحێب دیناری ساحێب مەریوانی بە تایبەتی بۆ حەمە هەورامی بۆ حەمە هەورامی بۆ خێڵ حەمە هەورامی بۆ بنەماڵەی کاکە ساحێب بە تایبەتی بۆ حەمە هەورامی کاکە ساحێب بۆ کاکە بەسا سراجەدینی بۆ خێزانەکەی بۆ سومەیە خان تایبەتی ماشەڵا کاکە ساحێب کاکە وڵە دەچمە سەرکانی واوان وەیاوان وەیاوان سینەی تاقسە بۆ لاوان دەچمە سەرکانی واوان سینەی تاقسە بۆ لاوان ئەمن مەیلی بەرنادەم شەرگە باشەر دی پیاوان خوا من مەیلی بەرنادەم وەکەنیشکە وەی کەنیشکە کەنیشکە وەکەنیشکە یاڵاکەم های کەنیشکە کەنیشکە وەکەنیشکە یاڵاکەم لە مەکتەبێ دەیتەوە سەرێ بەلە ماڵەکەم لە مەدرەسە دەیتەوە سەرێ بەلە ماڵەکەم کاکە سەلام ئەڵێ هەر لە جادەکەی جاران بۆ جادە پێچە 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 پێچەکان سەرهویە بۆ گوڵ و گوڵ ڕێزان بۆ بوو سەوە بۆ جادە پێچە پێچە پێچەکان سەرهویە کاکە ڕەسوڵ برای بەبی بۆ کێیە بۆ شاتێ خانم لەسەر چۆپی کاکە شاوەی پەروانە ئەڵێ بۆ ئایلان و بۆ ئالان کاکە یادگار ئەڵێ بۆ میوانەکان تێرانە بزۆر بۆ فەرزانە خانم بۆ سەرکەوت و بۆ سۆینا خانم بۆ سەرجەم میوانەکان ماڵەوە بۆ کاکە حجت بۆ سەعات تیک تاک مانتۆکارە ماشەڵا ساحب کاکە ساحب مەریوانی بۆ کێیە؟ تایبەت بۆ کاکە پەیمان ئێرانی بۆ پەیمان ساڵح حەمە حسەی شارانی لێرە بێتۆی خاڵی نەبێ تایبەتی ماڵەوە کاکە عیباد عیباد سواری بۆ بۆ خۆشگەکانی کاکە عیباد دوو بەرگەسانی کاکە عیباد سێ گەڵاسانی کاکە عیباد چوار گەڵاسانی کاکە عیباد بۆ کێیە؟ بۆ بنەماڵەی سەی سدیق بۆ ئارشان کوچولو ماڵەوە بۆ بووکو ساواتە گەڵاسانی ماشەڵا ماشەڵا بەڕابی برای بووکە ئەرشینا برای بووکە ئەرشینا بۆ بنکەکانی خۆی بۆ کێ دەی بۆ کێ برای بووکێ خۆ بۆ کێ بۆ گشتیان بۆ میوانەکانەوێ هەن جی جی ئەوەسە دەی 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 ئەها کاکە دانیال بۆ کێیە؟ بۆ کاکە شەمشید و کاکە حۆجەت بۆ بەرزان سیڕاجەدینی ماشەڵا کاکە بەرزان کاکە بەرزان بۆ کێیە؟ بڵێ کێیە؟ کاکە بەرزان بۆ نادر عەلی لوولەکەش بۆ کاکە دانیال بۆ ماتۆ فرۆشیەکەی بۆ ماتۆ فرۆشی کارە ماشەڵا کارە کاکە بەرزان سیڕاجەدینی ئەڵێ بۆ کاکە دیاکۆ بۆ جەمشید بۆ کاکە جەمشید کاکە جەمشید بۆ کاکە بۆ کاکە دانیال دانیال بۆ جەمشید جەمشید بۆ دانیال جەمشید بۆ دانیال حجەت بۆ دانیال ماڵەوە ئەگەر بابێت بڕۆم ماگەڵما ئەگەر بابێت بڕۆم ماگەڵما دڵمێ بەنەشتر بچێ بەدڵما دڵمێ بەنەشتر بچێ بەدڵما گوڵەوەی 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 گوڵ گوڵی کامباخی گوڵی خانەوەی گوڵەوەی گوڵ گوڵی کامباخی ئەی پەروەردەی کەم شەق بەرزە دەماخی ئەی پەروەردەی کەم شەق بەرزە دەماخی کاکە نوری بۆ بۆ دوو نەفەر سەرچۆپی کاکە نوری کاکە نوری بۆ ڕزگار قادری هونەرمەند چاوی منی، بۆ چاوی شێرکۆ منی، مەریوانی دەستماچەکەی بۆ خۆم بۆ مەریوان موسیک ماشەڵا ئەوەسە کاکە هۆشیار کاکە هۆشیار ئەڵێ بۆ دوو نەفەر سەرچۆپی کاکە هۆشیار ماڵەوە بێت کاکە بێهمان کاکە بێهنام بۆ کاکە ئەرشەد کاکە بێنام بۆ کاکە ئەرشەد کاکە ئەرشەدیش بۆ دەستخۆشی لە کاکە بێنام ئەو میوانە بەرەسەنە ئەم برا بەرەسەنە دانیشن سلام نابێسێ وە سلام نابێسێ گوڵ بەسەرینەوە وە بۆ دڵسۆزی لە دەرگاوە ئەی کوا بۆ دڵسۆزی وە بیا دەرگاوە گوڵەوەی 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 گوڵ گوڵی کامباخی گوڵی خانەوەی گوڵەوەی گوڵ گوڵی کامباخی ئەی پەروەردەکەم شەق وە بەرزە دەماخی پەروەردەکەم شەق وە بەرزە دەماخی بۆ چێرە پەردازان بە تایبەت کاکە جەلیل دەک بژی بۆ ئەو سولەیمان مۆسا شێرکۆ کاکە جەلیل کاکە شاهین بۆ دایکی کاکە شاهین کاکە شاهین بۆ دایکی کاکە شاهین بۆ دایکی خۆشەویستی کاکە شاهین ئیسلام کاکە شاهین بۆ کێیە؟ بۆ دایکی کاکە شاهین ماڵەمە کاکە سالم کاکە سەلام بۆ پەیمانکارەکان سەقز و شیراز بۆ پەیمانکارەکان سەقز و شیراز کاکە عەبدوڵا بۆ کاکە پەیمان لاغری بۆ کاکە بامان بۆ ئەفسانە خانم بۆ خۆشەکانی بۆ گشتیان ئەرێ دەی ئەوە وای تۆ لێرە دوو نەفەرە 25 منی ناگەوێت چی شۆپی ئەسەدەی ماڵەکەمی ئوسا شێرکۆ ماڵەکەمی ئەو خانمە بەڕێزانە خانمەکان بۆ ئاگاداری کەسە چۆپیەکرێ حەتمەن با دەورێ با تۆ دوایە چۆپی بسێنن کاکە شوعەی مەحموودی بۆ کێیە؟ بۆ کێیە؟ بۆ گاوانی بۆ ئاخر نەفەر تایبەتی بۆ دەستماڵی دەستی ماشەڵا کاکەشکان خانی بۆ سەرچۆپی کاکەشکان کاکە نوری بۆ سەرچۆپی بۆ بنەماڵەی کاکە سەیبان ماشەڵا کێیە؟ کاکە شەمسەی ئەبێهان کاکە شەمسە بۆ سەرچۆپی کاکە شەمسە بۆ سەرچۆپی کاکە شەمسە بۆ میوانەکان ئەبێهان ئیسلام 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 بێسە وشکیکە کاکە شەمسەی ئەبێهان بۆ کێیە؟ بۆ خێزانەکەی کاکە سەیبان ماشەڵا لەسەر چۆپی کاکە ئەرشەد بۆ سەرچۆپی کاکە ئەرشەد بۆ بنەماڵەی ساوا کاکە ئەرشەد ماڵەوە بێت کاکە لوقمان کاکە لوقمان کاکە لوقمان دوو گەڵازاری بۆ چۆپی چاگەوانی کاکە لوقمان سێ گەڵازاری بۆ چۆپی چاگەوانی وەرە کاکە لوقمان نابێ دەی نابێ دەی دەی شەیبی پەیمانکارییە بۆ گشتی یەکەیان بەر یەکەیەو بەر یەکەیان بەر یەکەیەو بەر نازە گەرمیانی یەکەیان بەر یەکەیەو بەر نازە گەرمیانی جێیە ناحەزی دڵەگە دڵی ئێشانی جێیە ناحەزی دڵەگە دڵی ئێشانی گوڵ دڵی ئێشانی کاکە سەیوان جەمشیدی کاکە سەیوان بۆ سەرچۆپی چاکەوانی کاکە سەیوان بە چەکەتەکەی خۆی ماڵەوە بۆ بکوسەوە ئەو میوانە بەڕێزانە مامۆستا شێرکۆ بێسە ئەم برا بەڕێزانە بە ئەوانیش چاویان لە هەڵپەڕکێ و بێدانیشن کەسێ شاباشەکە هەڵپەقە دەڵسێت و بێ بۆ لای مامۆ ڕانمەوڕاندەگی مهدی مهدی بۆ مهدیش بۆ ڕەحمەتیش کاکە سەلام کاکە سەلام ئەڵێ بۆ گشت هونەرمەندەکان ئەڵێ خصوصی بۆ ڕزگار قادریە چاوی منی چاوی منی ماشەڵا ماشەڵا کاکاشکان بۆ سەرە بۆ سەرچۆپی کاکاشکان زینەت خانم وەڵا حەم حاڵینە سۆبی کە مامۆستا شێرکۆ لەلایەن خۆشکی ساوا باوک و دایکی ساوا بنەماڵەی ساوا بۆ سەرچۆپی چاکەوانی میوانەکان سەر هویە هویە مەریوان سنا بنەماڵەی ساوا خۆشکی ساوا بۆ میوانەکان دیواندەرە بنەماڵەی خەسوورەی خۆشکی ساوا ماڵەوە زینەت خانم بۆ سەرچۆپی تەواو میوانەکان زینەت خانم ماڵەوە بێت دەی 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 ماشەڵڵا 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 کاکە شەف لاغری بۆ خوشەکانی کاکە شەف لاغری ماڵەوە بێت ماشەڵڵا شالا خانم و شالا خانم و ڕابێ خانم بە دوقۆڵی بۆ پێشڕەفەر سەرچۆپی شالا خانم و ڕابێ خانم ئەڵێ بۆ شۆپی چاکاوانی ماڵەوە بێت ماشەڵڵا وەرە دایکی ساوا بۆ گشت میوانەکان دایکی ساوا ماشەڵڵا ذاكر لا وباوانم بينم جميني ذاكر لا وباوانم بينم جميني بلغنا شونا نرماش شوشين بلغنا شونا نرماش شوشيني وديك يا برديك يا برديك يا برديك يا بر نازك گەرمیانی ئابی شارە زۆر باوانم ڕەنگی گۆڕانی جێیە ناحەزی دڵەگە دڵی ئێشانی جێیە ناحەزی باوانم وە دڵی ئێشانی. ئای خانی بۆ کاکە دانیال کاکە دانیالیش بۆ چۆپی چاگەوانی ماڵەوە بێت دایکی ساوا بۆ سەرچۆپی چاگەوانی سەرچۆ میوانەکان بۆ خوشکە بەدەستەکان گشتیان بێ جیاوازی بۆ گشت میوانەکان ماڵەوە بێت دایکی ساوا کێیە کاکە سەیوان کاکە سەیوان جەمشیدی بۆ سەرچۆپی بۆ خۆشکەساکەی بۆ خۆشەکانی بۆ براژنی ستۆپ کاکە دانیال مەریوانی پێنج گۆڵ ئازاری بۆ لالۆ بەهمەن بۆ لالۆ یاقوب بۆ حەبسە خانم.